نە کەرکک ئارام جەمال پێم نریکێنین لە کەرکک لەگەڵمانە ئارام سلاوت لێبێت لە دوای شەڕ و پێکدادانی دوێنێ ڕۆژاوای کەرکک لە نێوان دوو چەکداریدا ئەش و پۆلیس و پێشمەرگا جگەلەوە بارودۆخی ئەمنی بە شێوەیەکی گشتی کەرکک چۆن ئەمڕۆ سلااو لە ئێوە لە بینەرانی ئازیزی کێنێن دیارە دوای ئەوەی دوێنێ ئەو حاڵەتە ئەمنێ ڕوویدا کە ئەوەش دزەکردنی دوو چەکداری تیرۆریستی داعش بوون لە ناوچەکانی ڕۆژئاوای کەرکک سەر بە قەزای دبست لە چێڵگەنەوتەکانی بای حەسەن دیارە ئەوەش بەوەی نزیکی ئەو ناوچانە لە فراوانی ئەو سنوورە لە قەزای حەویجە و بابڵێن لە سنوورەکانی تورەرستانی داعش ئەو چەکدارانە دزیان کردبوو دیارە بە پێی زانیارەکانی ئێمە و بە پێی وتەی فەرماندەکانی پێشمەرگا پێدەچێ سێ چەکدار بوو بن کە تا ئەم ساتەوەختە شێزەکانی پێشمەرگە و پۆلیس بە دوای چەکدارەکەی دیکەون دیارە بە پێی وتەی ئەوانیش وەکو سەرچاوە لە شایەت حاڵ و هاوڵاتیانی دانیشتوانی ئەو گوندانیان زانیوە دیارە دوێنێ دوانیان لە ڕوبە ڕووبوونەوەیەکدا لەگەڵ هێزەکانی پێشمەرگە و پۆلیس کوژران لەلایەن هێزەکانی پێشمەرگە و پۆلیسەوە بەداخەوە ئەو ڕووداوە شەید بوونی چوار پێشمەرگە و پۆلیسی لێکەوتەوە لەگەڵ شەش بریندار و ئەم ڕۆژ هەر لەو ناوچێ لە نزیک گوندی ئەلبوو خوجە بۆمبێکی چێنرا و لە نزیک بیرێکی نەوت دۆزراوەتەوە و هێزەکانی هێز ئەمنیەکان پوچەڵیان کردێتەوە لە کاتێکدا دوو ڕۆژ بەر لە ئێستا لە هەمان ناوچە بۆمبێکی چێنرا و بە بیرێکی نەودا تەقیەوە تا ئێستا ئاگرەکەی کۆنتترۆل نەکراوە هەر ئەم ڕۆژ هێز ئەمنیەکان و پۆلیسی قەزانەحەکان لەو گوندانە چێوماڵی تیرۆریستانی داعش دەکەن و بەدوای ئەو گومان لێکراوەدا دەگەڕن و بەدوای ئەوانش لە دەگەڕن کاوکاری ڕخراوی تیرۆریستی داعش دەکەن بەڵام بە گشتی ڕەوشی ئەمنی پارێزگای کەرکک لە ئاستێکی زۆر باشدایە و لە پلانی ئەمنی جیاواز جێبەجێ دەکرێت و مانگی ڕەمەزان و شەوانە و بە بەردەوامی بازگە هەیە بۆ دەستگیرکردنی تاوانبار و لە یاسا دەرچوان و کەسانی گومان لێکرا و هەروەها ئەو شوێنانەی کەوە هەوەکو حوسێنی و مزگەوت و بازار و شوێنە گشتەکان بە بەردەوامی هێزی هاوبەشی ئاسایش و پۆلیس و هێز ئەمنیەکانی دیکەی لێە بۆیە ئەتوانین بڵێن تاڕادەیەکی زۆر لە سایی ئازادی هێزی پێشمەرگە و پاراستنی سنوورەکان ڕەوشی ئەمنی شاری کەرکک بە تەواوی ئارامە و ئەمە یەک شتێکی دیکە بڵێم ئەمڕۆ پێنجەمین ڕۆژی مانگی ڕەمەزانی پیرۆزە دیارە کەرکک یەک خود گەرمترینە لە شارەکانی کوردستان بەڵام ئەمڕۆ بە پێی کەژناسی کەرکک کەشوو هەوا تاڕادەیەکی باش فێنکە و ئەتوانین بڵێن لە ئێستاە بەرزترین پلەی گرما 35 پلەیەکە بۆ ئەم ساتەوەختە بۆ کەرکک پلەیەکی باشە یاخود کەشوهەوایەکی باشە و بۆ ڕۆژوانانیش تاڕادەیەک ئەو گەرمنیە کە زۆر کاریگەریان لێ بکات بەڵێ بەڵێ ئارام جەمال لە کەرکک مازن شنگالی لە دووهۆک سوپاس کە ڕاستەوخۆ لەگەڵمان و سواز بۆ زانیارییەکانتان